هاوڕێ جوانەکانم ئەم کاتەتان باش من دکتۆرە باخچەم و لە بەرنامەیەکی نوێ هاتمەوە لای ئێوەی گوڵ ئامادەن بۆ فێربوونی چەند زانیاریکی بەسوود با دەست پێ بکەین بەرنامەی ئەمڕۆمان لەسەر ئەندامێکی لەشمانە کە ژمارەیان دوو دانەیە و ئەکەوێتە بەشی سەرەوەی دەموچاومان با من مەتەڵێکتان پێ بڵێم زامەزان واتای مەتەڵەکە چییە؟ ئەیگری پڕ مشتێکە بەریەی پڕ دەشتێکە. بێگومان باسی چاوەکانەکەم مەبەستمە کاتێک کە چاوەکانمان بخەینە دەستەوە تەنها پڕ بە مشتێکە بەڵام ئەگەر چاومان بکەینەوە پڕ بە دەشتێکەوە تەشتی زۆر زۆری پێبینین بێگومان هاوڕێ جوانەکانم لەم بەرنمەیە باسی چاوەکانەکەین با بزانین چاوەکانمان چین و ئەو نەخۆشیانە چین کە لەوانەیە تووشی چاوەکانمان بن چاوەکانمان پێک هاتوون لە چەند بەشێک واتە تەنها ئەم بەشانە نین کە ئێمە بە چاومان ئەیبینین بەڵکو چەند بەشێکی تری هەیە وەکو هاوێنەی چاو، تۆڕی چاو، گلێنەی چاو، بیلبیلەی چاو، ڕەنگینەی چاو، سپێنەی چاو و ئەو ماسولکانەی کە چاویان ڕاگیر کردووە. کەواتە چەند بەشێکی زۆرن کە چاو پێکئەهێنن و هەر یەکەیان کردارێکی تایبەت بە خۆی هەیە و بە هەموویان کارەکەن بۆ ئەوەی یارمەتی ئێمە بن لە شت بینین و لە تۆمارکردنی دیمەنی جوانە. هاوڕێ جوانەکانم دوو بەشی تر هەن لە دەموچاومانا کە یارمەتیدەرمانن لە تەندروستی چاوەکانمان جا مەزانە ئەو دوو بەشە چیە؟ یەکێکیان ڕێک لەسەر پێڵوی چاوەکانمانە ئەویش برژانگەکانە برژانەکان چۆن چاومان ئەپارێزن؟ کاتێک ئێمە چاو دائەخەین ئەوا برژانەکانمان نایەڵن هیچ میکرۆب و هیچ پیسی و هیچ بەکتریایەک بچێتە ناو چاوەکانمان هەروەها برۆکانیش بە هەمان شێوە، برۆکان بە شێوەی چاومان لەم سەر تا ئەو سەر درێژ ئەبنەوە و هەروەها چاومان ئەپارێزن لە زۆر شت، بۆ نمونە کاتێک ئێمە ئارەق ئەکەینەوە ئارەق بە دەم و چاومان یەتە خوار ئەوا برۆکانمان نایەڵن ئەو ئارەقە بچێتە ناو چاومان و چاومان زیانی پێ بگا، بە هەمان شێوە کاتێک کە باران ئەبارێت یاخود کاتێک کە لە حەمام خۆمان ئەشۆین نایەڵێت برۆکان کە ئەو کەفا و ئەو ئاوە بچێتە ناو چاومان و چاومان زیانی پێ بگات. باشە گوڵەکانم پرسیارێک زۆر زۆر دەمێکە لە مێشکمانایە ئەویش ئەوەیە بۆچی چای من قاوەیە و هی هاوڕێکەم سەوزە یان هی من شینە و هی هاوڕێکی ترم قاوەیە ئەم جیاوازیە بۆچی چ شتێک واکا کە ڕەنگی چاوەکانمان جیاواز بێ بێگومان هاوڕێکانم ئەو بەشەی کە لەناو چاومانە و ڕەنگەکانی جیاوازە لە کەسێک تا کەسێکی تر پێوترێ ڕەنگینەی چاو ئەزانن کە چی وا ئەکات کە ڕەنگینەی من لە کەسێکی تر جیاواز بێت ئەویش میلانینە بێگومان بیرتانە پێم وتن کاتێک ئەچینە بەردەم تیشکی خۆر و بۆ ماوەیەکی زۆر لەبەردەم تیشکی خۆرا ئەمێنینەوە ئەوا ڕەنگێک لە جەستەمانا ئەڕژێت کە ناوی میلانینە هەر ئەم میلانینە بەرپرسە لە ڕەنگی چاوەکانمان بۆ نمونە ئەگەر کەسێک میلانین لە جەستەیا زۆر بێت ڕەنگی پێستی تۆخترە و چاوەکانیشی تۆخترە بەڵام ئەگەر کەسێک ڕێژەی میلانین لە جەستەیا کەم بێت ئەوا ڕەنگی پێستی کاڵترە و چاوەکانیشی کاڵترە وەکو ڕەنگی سەوز و شین و ئەو ڕەنگانەیە چاوەکانی. گوڵەکانم بەشێکی تری چاومان هەیە پێوترێت سپێنەی چاو، سپێنەی چاو ئەو بەشە سپییە کە دەوری ڕەنگینەی چاوی یا و ئێمە ئەتوانین لە ئاوێنەیا سپێنەی چاومان ببینین. ئێمە زۆر جار تەنها بە سەیرکردنی سپێنەی چاو ئەتوانین دیاری بکەین کە باری تەندروستی ئەم کەسە چۆنە، زۆربەی جار پزیشکەکان لە یەکەم پشکنینی نەخۆشا ئەتوانن لە ڕێگەی سپێنەی چاوەوە بزانن کە تەندروستی ئەم نەخۆشە چۆنە، بۆ نموونە ئەگەر سپێنەی چاو ڕەنگی بەرەو زەردبوون ڕۆشتبوو ئەوا زۆربەی کات ئێمە گومانەکەین کە نەخۆشەکە تووشی نەخۆشی زەردوویی بووبێ، هەروەها سپێنەی چاو زۆر جار سوور ئەبێتەوە و مولوولە بچووکەکانی خوێن لە ناو سپێنەی چاوا دەرئەکەوێ، ئەمە هۆکاری چییە؟ چەند هۆکارێکی هەیە کە واکات چاوەکانمان سوور بێتەوە، یەکێک لە باوترین هۆکارەکان هەستیاری چاوە، واتە کاتێک ئێمە تووشی هەستیاریە بین ئەوا ئەم هەستیاریەش لە چاومانا ڕەنگەیاتەوە و چاوەکانمان سوور ئەبێتەوە، هەروەها یەکێکی تر لە هۆکارەکان وشکبوونەوەی چاوە، وشکبوونەوەی چاو بە چەند هۆکارێک دروست ئەبێ، یەکێ لەوانە هەوای سارد و وشک و هەروەها یەکێکی تر بەکارهێنانی شاشە ئەلکترۆنەکانە بۆ ماوەیەکی زۆر، بەڵێ گوڵە جوانەکانم شاشە ئەلکترۆنەکان تەنها بۆ جەستەمان زەرەری نییە بەڵکو چاوەکانیشمان زیانێکی زۆر زۆریان بەرەکەوێ ئەگەر بۆ ماوەیەکی زۆر بەکاریان بێنین چونکە تووشی وشکبوونەوە ئەبن و هەروەها تووشی سووربوونەوەی چاوەکانمان ئەکات. یەکێک تر لە هۆکارەکانی سووربوونەوەی چاو ئەوەیە کاتێک ئێمە ئەچین بۆ مەلەوانگە و مەلە ئەکەین لەوانەیە ئاوی مەلەوانگەکە ڕێژەیەکی زۆر لە مادەی کلۆری تێکرابێ مادەی کلۆر بۆ پاکڕاگرتنی مەلەوانگەکە بەکارێت بەڵام کاتێک ئێمە بۆ ماوەیەکی زۆر لە ژێر ئاوەکە ئەمێنینەوە هەروەها چاویلکەی تایبەتی ناو مەلەوانگە بەکارنایەنین ئەوا بێگومان چاوەکانمان تووشی سووربوونەوە ئەبن. گوڵە جوانەکانم باشە چاویش وەکو هەر ئەندامێکی جەستەمان لەوانەیە لە کاتێک لە کاتەکانی ژیانمان تووشی نەخۆشی بێت بەڵام وەک چۆن نەخۆشیش هەیە بێگومان چارەسەریش هەیە یەکێک لە باوترین نەخۆشیەکانی چاو بریتیە لە چاوکزی. چاوکزی واتە چی؟ واتە چاوەکانمان وەکو جاران ئەو توانایی بینینیان نییە و لەوانەیە بە شێوەیەکی تەڵخ بتوانین چواردەورمان ببینین. ئەی باشە هۆکارەکانی چاوکزی چییە؟ بێگومان سەرەکیترین هۆکاری چاوکزی بەکارهێنانی شاشە ئەلکترۆنەکانە، هەروەک وتمان چۆن چاومان وشکەکات و چاومان سوورەکاتەوە، بە هەمان شێوە شاشە ئەلکترۆنەکان ئەگەر بۆ ماوەیەکی زۆر بەکاری بێنین زیانەگەیەنن بە چاوەکانمان و چاوەکانمان بەرەو کزبوون و بەرەو لاوازبوون ئەبەن. هەروەها هاوڕێ جوانەکانم یەکێکی تر لە هۆکارەکانی چاوکزی بریتییە لە تیشکی خۆر، بەڵێ بێگومان کاتێک ئێمە بۆ ماوەیەکی زۆر زۆر لەبەر دەم تیشکی خۆرا ئەمێنینەوە ئەوا لەگەڵ تیشکی خۆرا تیشکی سەروو بنەوشەیی هەیە کە وا ئەکات زیان بە چاوەکانمان بگەیەنێت و بەرە بەرە چاوەکانمان لاواز کات و تووشی چاوکزیمان بکات بۆ پێویستە کە چووینە بەردەم تیشکی هەتاو چاویلکەی تایبەت بە خۆر بەکاربێنین هەروەها یەکێکی تر لە هۆکارەکانی چاوکزی بریتییە لە کەمخەوی بەڵێ هاوڕێ جوانەکانم نووستن زۆر زۆر گرنگە پێویستە شەوان زوو بخەوین و بەیانیان زوو هەڵستین، لەبەرئەوەی خەوێکی باش زۆر زۆر گرنگە هەم بۆ تەندروستی جەستەمان هەم بۆ چاوەکانمان، لەبەرئەوەی ئێمە بە درێژایی ڕۆژ چاوەکانمان بەکارێنین بۆ بینینی چواردەورمان و هیلاکیان نەکەین، چاوەکانمان وەکو هەر ئەندامێکی تری جەستەمان پێویستی بە پشوو و پێویستە پشوویەکی تایبەت بەین بە چاوەکانمان. هاوڕێ جوانەکانم یەکێکی تر لە هۆکارەکانی چاوکزی بریتیە لە بۆماوەیی، بۆماوەیی واتە چی؟ بۆماوەیی واتە ئێمە کاتێک کە لەدایک ئەبین زۆربەی سیفاتەکانی جەستەمان لە دایکمان و لە باوکمان وەرەگرین وەکو بەرزی باڵامان، شێوەی جەستەمان، ڕەنگی چاومان، شێوەی لوتمان و زۆر زۆر بەشی تری جەستەمان. کەواتە چاوکزیش و هەنێ نەخۆشی تریش بۆماوەیین واتە ئەکرێت لە دایک و باوکمان ئەگەر هەیان بێت بۆ ئێمەش بگوازرێنەوە و ئێمەش هەمان بێت. بەڵام هیچ پێویست ناکا خۆتان بێتاقەت کەن لەبەر ئەوەی ئێمە لە سەردەمێکا ئەژین کە چارەسەر زۆر زۆر پێشکەوتووە بۆ هەموو نەخۆشێک چارەسەرێکی زۆر زۆر باش هەیە. باشە گوڵە جوانەکانم چۆن بزانین کە ئێمە چاومان بەرەو کزبوون ئەڕوات و وەکو جاران توانای بینینمان نییە و هەست دەکەین چاومان کز بووە نیشانەکانی چاوکزی چین؟ با پێتان بڵێم یەکێک لە باوترین نیشانەکانی چاوکزی ئەوەیە کە نووسینەکان و هەروەها وێنەکان و هەموو شتێک زیاتر بە تەڵخی ئەبینین و شتەکان ڕوون نین لە لامان بەتایبەت کاتێک کە سەیری تەلەڤیزیۆنەکەین یاخود کاتێک کە کتێبەکە خوێنینەوە هەست دەکەین نووسینەکان لێڵن و ڕوون نین یاخود کاتێک کە لە قوتابخانەین و لە کورسەکانی دواوە دانیشتوین تەختەکە وەکو جاران بە باشی نابینین هەروەها ئەگەر ئازاری چاوەکانمان هەبوو یاخود ئازاری سەرمان هەبوو لەوانەیە ئەمانەش هۆکار بن و نیشانە بن بۆ چاوکزی. هەروەها گوڵەکانم کاتێک کە ئەمانە سەرنج بینە سەر شتێک کە نووسراوە بەتایبەت ئەگەر شتەکە بچووک بێت ئەوا بەم شێوەیە چاوەکانمان بچووک ئەکەین و هەموو سەرنجێکی خۆمان ئەخەینە سەر ئەو شتە ئەمانە لەوانەیە نیشانە بن بۆ چاوکزی و تۆی گوڵ ئەگەر نیشانەیەک یا زیاترت تیایە ئەوا ڕاستەوخۆ بڕۆ بۆ لای پزیشکی تایبەت بە چاو و پشکنینی چاو ئەنجام بە ئەی باشە من پێویستەکا پشکنین چاو ئەنجام بەم خۆ من هیچ نیشانەیەکم نییە بەڵێ، پێویستە ساڵی جارێک بە لایەنی کەمەوە پشکنینی چاوەکانمان ئەنجام بەین لە لای پزیشکی چاو بۆ ئەوەی دڵنیا بین کە چاوەکانمان سەلامەتن و دوورن لە نەخۆشی و ئەگەر نەخۆشیەکی سەرەتاییشی هەبێ زوو فریای کەوین و زوو چارەسەری کەین. باشە گوڵەکانم ئێمە زانیمان کە نیشانەکانی چاوکزی چین و هەروەها هۆکارەکانیشی چین ئەی باشە چی بکەین بۆ ئەوەی تا ڕادەیەک تەندروستی چاوەکانمان بهێڵینەوە و نەهێڵین لەوە زیاتر کز بێت و یا گەر تەندروست باشیشن نەیەڵین بەرەو کزبوون بڕوات من لێرەیا هەنێ ڕێنماییتان پێڵێم کە ئەگەر گوێڕایەڵم بن ئەوا بێگومان چاوەکانتان تا ڕادەیەک تەندروستە بن یەکێک لە ڕێنمایەکان ئەوەیە تکایە بە دوور بکەون لە بەکارهێنانی شاشە ئەلکترۆنیەکان بۆ ماوەیەکی زۆر چونکە کاتێک کە بۆ ماوەیەکی زۆر شاشە ئەلکترۆنەکان بەکارێنین ئەوا تیشکێکیان هەیە کە ئەبێتە زیان بۆ چاوەکانمان و هەروەها زۆر جار ئەوەنە بەکارێنین کە بیرمانە چێتەوە بۆ ماوەیەکی زۆر ئاوا چاومان بتروکێنین و ئاوا چاومان بەکراوەی ئەهێڵینەوە و ئەو چاوکرانەوەش ئەبێتە هۆی وشکبوونی چاو و هەروەها ئەبێتە هۆی کزبوونی چاو بۆیە ئامۆژگاریتانەکەم کە هەتا ئەتوانن بۆ ماوەیەکی زۆر زۆر کەم شاشە ئەلکترۆنەکان بەکاربێنن هەروەها تۆی گوڵ ئەگەر چوویتە بەردەم تیشکی خۆر ئەوا پێویستە کە چاویلکەی تایبەت بە هەتاو لە چاوکەیت لەبەر ئەوەی ئەم چاویلکەیە ئەبێتە هۆی ڕێگری لە تیشکی سەروو بنەوشەیی و هەروەها وا ئەکات کە چاوەکانت ئەزیەتیان نەبێت. هەروەها یەکێکی تر لە ئامۆژگاریەکانی من بۆ ئێوەی گوڵ ئەوەیە کە کاتی خەوەکانتان ڕێک بکەنەوە لەبەرئەوەی ئەگەر درەنگ بخەوین و درەنگ هەڵسین لە خەو و بۆ ماوەیەکی کەم بخەوین ئەوا ئەبێتە هۆی زیان بۆ جەستەمان و هەروەها بۆ چاوەکانمان و چاومان بەرەو کزبوون ئەڕوا بۆیە پێویستە کە کاتی خەوەکانیشمان ڕێک بێت. هەروەها شتێکی تر کە زۆر زۆر گرنگە ئەویش ئەوەیە گوڵەکانم نابێت زوو زوو بە دەستمان چاوەکانمان بخورێنین و ئاوا یاری بە چاوەکانمان بکەین بە تایبەت ئەگەر لە دەرەوە بین یاخود لە قوتابخانە و هەروە دەستەکانمان هەڵگری. ڕێژەیەکی زۆر زۆر لە میکرۆب ئەبن لەبەرئەوەی دەستەکانمان یەکێکن لە ئەندامەکانی جەستەمان کە زۆر بەکاری ئەهێنین و بەتایبەت ئەگەر لە قوتابخانە بین زۆر دەستەین لە شتەکان و لە تەختە و لە پێنووس و لە کتێبەکانمان و ئەوا دەستمان تووشی میکرۆب ئەبێت و نابێت بەم دەستانەوە چاومان بخورێنین و دەست بەین لە چاوەکانمان. گوڵە جوانەکانی من با پێتان بڵێم چ شتێک زۆر زۆر بۆ چاوەکان باشە ئەزانن چییە؟ بێگومان کتێب خوێندنەوە. ئێمە زۆر زۆر گرنگە کە ڕۆژانە بۆ ماوەی بەلایەنی کەم کاتژمێرێک دانێین بۆ کتێب خوێندنەوە جگە لە وانەکانی قوتابخانە لەبەرئەوەی ئێمە کاتێک کە کتێب ئەخوێنینەوە چەند جارێک چاومان بە لای ڕاست و چەپ و بۆ سەرەوە و بۆ خوارەوە ئەبەین کە ئەمەش وەرزشێکە بۆ ماسولکەکانی دەوری چاو زۆر زۆر گرنگە و هەروەها بۆ تەندروستی مێشکیشمان باشە لەبەر ئەو زانیارە بەسوودانەی کە تیایەتی کەواتە بێ ڕۆژی کاتژمێرێک لە کاتمانی بۆ دابینکەین و هەوڵبەین کە زۆرترین کتێب بخوێنینەوە لەبەرئەوەی هەم بۆ چاومان و هەروەها هەم بۆ جەستەشمان باشە. باشە گوڵەکانم ئێستا ئێوە لێم ئەپرسن ئەی ئێمە چی بکەین ئەگەر چووین بۆ لای پزیشکی چاو و پێی وتین کە چاومان لاواز بوو و چاومان کز بووە؟ زۆر زۆر ئاساییە تەنها پێویستە لەسەر ئێوەی گوڵ کە گوێڕایەڵی پزیشکی چاوەکەتان بن و ئەو شتانە جێبەجێکەن کە پزیشکی چاوەکە پێتان ئەڵێ لەوانەیە پزیشکی چاوەکەت چاویلکەی تایبەت بە چاوکزیت بۆ بنووسێت پێویستە تۆی گوڵ بە پێی ڕێنمایی پزیشکەکەت بکەیت و نابێت پشتگوێی بخەی بۆ ئەوەی ئەم چاویلکەیە ببێتە هۆکارێک بۆ ئەوەی چاوەکانی تۆ تەندروست بن و هەروەها بەرەو کزتر نەچن، هەروەها پێویستە کە ئەو کاتانەی چاویلکەکەت لابرد بیخەیتە شوێنی تایبەت بە خۆی بۆ ئەوەی بەدوور بێت لە شکان. گوڵەکانم ئێمە لە ڕێگەی خۆراکەکانیشمانەوە ئەتوانین گرنگیەکی زیاتر بدەین بە چاوەکانمان ئەزانن چۆن؟ ڤیتامینێک هەیە لە جەستەمان ناوی ڤیتامین A یە ڤیتامین A بەرپرسە لە تەندروستی چاوەکانمان و هەروەها بە خۆشحاڵییەوە لە چەند خۆراکێکیشا هەیە. یەکێک لەو خۆراکانە بریتییە لە هێلکە، هەروەها سپێناخ، بڕۆکلی، گێزەر و هەروەها پەتاتەی شیرینیش. ئەم خۆراکانە ڕێژەیەکی زۆر زۆر باش ڤیتامین A تیایە و واکەن کە تەندروستی چاوەکانمان هەمیشە باش بێت و بەرەو نەخۆشی و بەرەو کزی نەچێت. گوڵە جوانەکانم من لەم بەرنامەی هاتمە کۆتایی بەرنامە و لەم بەرنامەیە زانیمان کە چاوەکانمان چین و چۆن پارێزگاری لە چاوەکانمان بکەین و نیشانەکان و هۆکارەکانی چاوکزی هیوادارم ئێوەی گوڵ هەردەم خاوەنی دوو چاوی جوان و دوو چاوی تەندروست و باش بن ئاگاتان لە تەندروستی جەستەتان و تەندروستی چاوەکانتان بێ تا بەرنامەیەکی تر بە یەکتر شاد دەبینەوە کاتێکی خۆش.